ڕێباز بێرکۆتی سەرپەرشتیاری بازنەی دووی دەوروبەری پارێزگای هەولێر بامەبەستی سەرخستنی هاوپەیمانی کوردستان سەردانی قەزای خەباتی کرد لەگەڵ هەردوو کۆمیتەی خەبات و چارچاری کۆبەوە. وەک ڕێچکەی هەمیشەیی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێباز بێرکۆتی بنەماڵەی شەهیدانی بەسەرکردەوە و لە نزیکەوە گوێی بۆ داخوازیەکانیان گرت و پێشی ڕاگەیاندن ئێوە خاوەنی ڕاستەقینەی یەکێتین. لای خۆشیانەوە بنەماڵەی شەهیدان و گەنجانی قەزای خەبات بەڵێنیان دووپات کردەوە کاری جددی دەکەن بۆ سەرخستنی کاندیدانی هاوپەیمانی کوردستان. وەکی بنەماڵەی شەهید شەهید سەفین من نام فەهاد ئەوجمیرۆە بەشداری لەکەین لە دوستی هاوپەیمان و ئامادەینە و ئەمە هەتا پێمان بکرێ خزم و عەشیرەتی خۆشکۆ دەکەینەوە و داوا لە هەموو کەسەی دەکەین دەنگی پێمان بدەن و ئێمەوە چاشە دەرچی ئامادەینە دەنگ بە هاوپەیمانی کوردستان بدەین. ئێمەوەکی گەنجانی قەزای خەبات خۆمان ئامادەکردیە لۆ ڕۆژی دەنگدان دەنگی بە هاوپەیمانی کوردستان بدەین لە ڕۆژی دەیدا ئامادە دەبین سە سندوقی دەنگدان. من وەکو گەنجێکی هەرکی لە قەزای خەباتەوە پاڵپشتی خۆم دەربڕیوە بۆ لیستی هاوپەیمانی کوردستان لە قەزای خەبات و داواکارم لە هەموو گەنج و لەوانی قەزاکەمان کە دەنگ بدەن ڕۆژی دەنگدان دەیدا بزنە سەر سندوقەکانی دەنگدان هەمویان دەنگ بە لیستی هاوپەیمانی کوردستان بدەن بۆ ئەوەی سەرکەوتوو بێ لە بەغدا. لەبەر ئەوەی لە ڕابردوودا سەلمان دوەتی کە کاری مافی خەلکی کوردستانە لە بەغدا. یەکێتی نیشتیمانی کوردستان نوێنەرێکی کارایی داخوازیەکانی خەڵکی کوردستانە لە بەغدا هەر ئەمەشەوای کردووە کوردستانیان ئومێدیان بە هاوپەیمانی کوردستان هەبێت. سەرباز محەممەد، گەلی کوردستان، قەزای خەبات.